ئێستاش تۆری پەیامێرانمان وەردەگرین سەبارەت بە جەژنی کریسمس هاوکارم بڵێ سەرشاوێست لە شاردی ئانکاوە لەگەڵم دەبێت بەروە هاوکارم چەکدار جەمال لە دهۆکەوە لەگەڵم دەبێت بەروە هاوکارم لە ئەلقوش ببورن چەکدار جەمال لە ئەلقوشەوە لەگەڵم دەبێت بەروە گولەر ساڕلی لە شاری دیارربەکرەوە لەگەڵم دەبێت سەرتاش دەستمە لای هاوکارم بڵێ سەرشاوێست بڵێ سە ئەم کاتت باش تۆ لە کلێسای ماریۆسف لە ئانکاوە لەگەڵمانی بابزانین ڕێوەڕسمی ئاینی چۆن بەڕێوە دەچێت لەوێ ئامادەکاریەکان چۆنن بۆ جەژنی کریسمس ئەم کاتت باش کۆڤان و کوخوا باست کرد ئامادەکاریەکان تا ئێستا بەردەوامن بۆ ئاهەنگی گێڕانی مەراسی بۆ گێڕانی مەراسیمی قوداسی کریسمس لێرە تا دێ ژمارەی ئامادە بوون زیادە کا کچوو کوڕی ئەنکاوە بە گشتی هەموو ڕووی لێراکن کلێسای سەرەکی ئەنکاوتوانم بڵێم ئێرە بەڵام کۆنتترینیان نییە ئەمە ئەو ناگەێنێت کە کۆنتترین کلێسای ئەنکاو بێ لەگەڵەوە شا خەڵکیی زۆر دێت ئێرە هەندێکیان خەڵکی ناو ئەنکاوە هەندێکیان خەڵکی ناوچەکانی دیکەم بۆم نارمۆتەیە شەقڵاوێ دیانە و هاودیانە ئەو ناوچانە هەموو دێنەوە ئێرە و ئەوانێک کە لە هەولێژی لێرە قوداسی خوان ئەنجامەن جیالەوە ژمارێکی زۆر ئاوارەش هەیە ئەوانیش لێرە کاری لێرە ئامادابن بە جیالەوە بڕیار وایە ژمارێکی زۆر بەرپرسی حکوومەتێریمی کورسان بێنە ئێرە لە قوداسەکە ئامادەم قوداسەکە کاژمێر دەی شەو دەست پێکات بەڵام لە ئێستاوە خەڵک دێت بۆ نیشکردن بۆ نزاو پارانەوە نەمەوێت لەگەڵ سەرپەرشتیاریم مەراسیمە قسە بکەم کاک فەرمی ئەگەر مۆڵەتە بێ کاک فەرمی سوپاس دەکەم تۆ جیالەوەی کە سەرپەرشتیاری ئەم قوداسەی پۆستێکی حکوومیشێک کە بەرەوبەری ناوچێت وەکو تۆ بزانی دۆخی کریستیانەکان ئێستا چۆنە لە عینکاوە وڵا شکر بۆخوا دۆخەکە زۆر باشە زۆر ئارامە الحەمدلە مەراسیمەکەەوە وەک دەبینن هێشتا ساعت و نی وەکمایە بۆ مەراسیم خەلکەکە بەردەوام بۆ هاتن چکە احتفالە مەراسیمەکە سەرەکی تا لێرە دەبین جەناوی مەتران خۆی بەو مەراسیم هەلدەستێت نوێنەرانی حکومت و دام و دەستگاکان قسوخانەکان هەر هەموو لێرە ئامادەدەن بە سوپاسەوە شکر بۆخوا شکر بۆ هەموو لایەک مەراسیمەکە زۆر بەباشی دەڕاتن ئەگەر بێت و باسی و مامکەوانی لێرە ئامادابن سەر باچێ تایفەیەکی ناو کریسیانەکانن و خەڵکی شوێن بەڕاستی ئەمە ئەمەلەکە نیسەوە تایفەی کردانی زیاتر لە کردان کاتۆلیک پێدرێن خەلکی ئەنکاوین زیاتر بەڵام بەخۆت دەزانی بەهۆی شەریدا ئەژوانە زۆربەی خەلکانی مۆسڵ تا ئێستا لێرە نیشتەجێن خاستن کردانەکان سەردانی ئەو کەنیسانە دەکەن ئەمەو لەگەڵ کەسی دیکە شخصە بم کاگلێر لێرێ ئەو کە